سلاوتان لە بێم کاتان باش وەک دەزان لە چۆن ڕۆژی ڕابردوودا دۆسیەکە بوو لە شاری سلێمانی ئەوی کە ئافرتێک بە ناوی پاکردنەوەی ماڵانەوە سەردانی چەند ماڵێکی کردو و پاشان ئەو کەلوپەل و کاڵاوشمەکانەی کە گرانبەها بوون و ئەو پارانەی کە لەبەردەستدا بووە ئەو ئافرەتە لەلاەن ئەو ئافرەتەوە بە جۆرێک لە جۆرەکان براوە. ئێستام کەیسا من بۆ زانیاری زیاتر دەربارەم کەیسا هاتوومەتە بەڕێوەبەراتی پۆلیسی سلێمانی وەلای کاکسەرکەوت ئەحمەد بەڕێوەبەری ڕاگەیاندن و پەیوەندیەکان لە بەڕێوەبەراتی پۆلیسی سلێمانی کاکسەرکەوت سلاوت لە بە پێمان بڵێ چەند سکاڵاتان بۆ هاتووە لەسەر ئەم کەیسە و خودی کەیسەکە چییە؟ بەڵێ، دیارە سەرەتا 15 ڕۆژێک لەمەوە پێش کەسێک چۆتە نووسینگەی نیشتنی تاوانی ڕۆژهەڵات سکاڵای تۆمار کردبوو بۆی کە ئافرەتێک بە ناوی هاوکاری و یارمەتی سەردانی کردووە. بەڵام دواتر ئەم ئافرەتە لە هۆش خۆی چووە کە بە ئاگا هاتوۆ سیرەکە و ئاڵتوونانی کە لە دەستی و جو و گواروشتی پێوەی نەماوە بۆیە بۆی دەرکەوتووکەوە ئافرەتە بوو سکاڵای تۆمارکرد. دیارە هێزەکانی پۆلیسی نیشتنی تاوان بەشی ڕۆژهەڵات بە دواچوونیان کرد و ڕێی کامێرە چاودێریەکان و هەندێک زانیاری خۆیان توانیان بگەنە و ئافرەتە و دەستگیریان کرد. دیارە بڕیاریدا دوور هەبوو بە دەستگیرکردنی ئەوە کێتا ئێستا لە سەریتی چوار دۆسیەی لەسەرە گشتاندنێکیشمان پێکردو. ئەگەر کەسێک هەبێ لە بنکەکانی ترکاری چوار سکاڵای تۆمارکرد و کاری چوای لەگەڵا کرابێ ئامادە بێ بۆ بڕیاریدا دوور بتوانێت سری و ئافرەتە بکاتەوە ئەگەر بیناسێتەوە کە ئەوە بۆی سکاڵا تۆمارکە لەگەڵ ڕێکارە یاساییەکانمان لەگەڵا گرتوتە بەر و ئەوی کە پێی بووە لە ئاڵتون و پارە و پشکنیری ماڵەکەی کە کراوە دەستی بەسەرا گیرا و لە ئێستادا بندە بڕیاریدا دوور و ئەم ئافرەتە لەدایک بووی ساڵی 1970ە. ئەوەی کە دەستی بەسەردا گیرا و بڕاکەی دەزانن چەنە دەتوانن ئاشکرای بکەن و ئەو سکاڵانی کە لە سەرەتی هەر چواریان سکاڵای دزین؟ بەڵێ، هەر چواریان سکاڵای دزین، بەڵام ئەو شتانەی کە دەستی بەسەرا گیریەوە ئاشکرا ناکرێت، چونکە ئەوەی خەڵکەی کاچێ بۆی پارچەی ئاڵتوونی لێبردوێ مە نابێت جۆری ئاڵتوونەکە بڵێم بۆی کەسەکە خۆی بیڵێ ئەگەر دەستی بەسەرا گیراوێ بڕێیدا دوور ئەدرێتەوە. ئەوەی کە لە ماڵەکە بووە نەگەڕاوە زۆری عنیوەکۆی بۆشتی ترگەڕابێ بەس ئەوەی کە زاهری دانراوە لە هۆدەکانە و وەکوو پارچەی گاڵتونیا پارە بێ یاشتێکی تر بێ بە قیمت ببردوێتی. لە چەنگەڕەکێکی شاری سلێمانی بۆ نمونە لە تاسلوجە کردوێتی لە گەڕەکی تر کردوێتی چۆتە گەڕەکەکانەوە بەعام. گشتی چ ماڵێکی هەڵبژاردە و ماڵانەی کە هەڵی بژاردوون چۆن بوون لەڕووی دارایی؟ ئەوانەی کە هەڵی بژاردوون زیاتر ئەم بۆ گەڕاوە بە ناوی هاوکاری و پاکردنەوەی ماڵ و هەندێک کاری تر گەڕاوە بە شوێن و ئافرەتانی کە بە تەمەن و تەنها خۆی یا کەسێک یا کوڕێکی لە ماڵەکایە و ئەو ماڵانەی هەڵبژاردووە. دەستگیر کرا خۆی خەڵکی سلێمانی و دانی بە تاوانەکەی دانا خەڵکی سلێمانی و تایاسە دانی بۆ چوار دۆسیە ناوە. بەڕێوەبەری ڕاگەیاندن و پەیوەندیەکان سەرکەوت ئەحمەد لە بەڕێوەبەراتی پۆلیسی سلێمانیەوە کە ئێستا هەیە بڕپارە و ئاڵتوونی بردووە، بەڵام بڕاکەی تاوکو ئێستا ئاشکرا ناکرێت تاوکوی دۆسیەکە یەکلایی دەبێتەوە. بەڵام چوار سکاڵای لەسەر و ئێستاش داوا کراوە هەر کەسێک کە نمونەیەکی دیکەی ئەو جۆرە دۆسیەیە ئەوە بچێت سکاڵا تۆمار بکات تاوکو دۆسیەکە بچێتە بەردەمدادوەر.